الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم كاكا محمد مروخان السلام عليكم ورحمة الله وبركاته بيشي ودرسك بخوانين كاتيك أجين بيكي ألين شي ألين السلام عليكم من كاتي كسيتي خزمي خمان بي أوبانو بكا ألين السلام عليكم كاتيك يا كبيني ويك كيشكا وتي السلام عليكم توشلي وعليكم السلام ورحمة الله وبركاته جاسي خيرت بوانوسيت استا تينا سر درس كمان امرو درسكي مهم اخوانين او درسي شيا كليران نسيوم بوتان ورخكشتان ادمي بوي روجانا مراجعي بكناوه بيبينن ها والرسم بومداناون ونوسينيش نوسيما هركات يشتكشتان نزاني برسيار بكن بلن بابا او نازانم يان لبيرم چوتو يان دايا او چيا بوم شرح بكا باشا باشا باس اها استا درسك اخوانين اركان ايمان كزور گرنگا ام اركان ايمانا پيويستا همو مسلمان يك بيزانيت بيويستا ام اركاني ايمانانا لدليا بچاكي جيگير ببي دوائي توا ايشو كارو كردو وكاني اكا لسر بنماي ام اعتقادانا ام بيرو باورانا دا امزري كاركان كاني ايمان شش دانية شش دانية اركان كاني ايمان استام اركان كان تان بو اجميرم ودوائي اوام بسوكي بو تان شرحكم جار روجانش که پیک وین پرسیاره کن زیادتر بو تان شرحه کن ایساب با کرتی بو اوی لمیش کتانا بچسبه جا کاک محمد بو نمونه وقتی ایچین بو مزگوت لرگم پرسیاری لیکم علم عدی شرحی او ارکانم بو بکم و مرواتی گن وقتی ایچی بو خلی قرآن کدیتو یعن لما اللہ که یکتری ابینین پرسیارتان لیکم ابی بزانن ارکانکان ایمان چیه؟ ابي شش بزانن اما كي استابو تان شرح كم كشش دانيه اركان كان ايمان شش دانيه يا كم يان ايمان بالله يعني باور هنان بخواي قوره اما يك دوهم باور هنان بملائكه ملائكه كان خواي پروردگار سيم باور هنان بكتابه كان خواي پروردگار چوارم باور هنان به پیغمبران پنجم باور هنان به روزی دوایی به قیامت ششم باور هنان به قضا و قدر یعنی که یکی وتی ارکان کان ایمان چنم توله شش وتی چیه علی ایمان هنان به خوایب گورم به ملائکه تکان به کتاب کانی به پیغمبران به روزی دوایی بقضاء وقدر اما ششه بله باشي كاتل خلقون انا ادمك هنو بونا سنتم قرآن قرآن بو ترتيبا كم قرآن شمزورا قرآن ادمي ان شاء الله بو خلي قرآنك انجا استادين سر باورهنان بخواي پروردگار انا شش دانيه يا كميان باور هنانه بخواي پروردگار كامام بنچيني همو باور كانه وزور گرنگه كابي يما زور راس شش دانيه استا يا كم دانيان باور هنانه بخواي پروردگار بخواجان كباسم كردو بوتان كالين كيم ارزو اسماني درس كدوه خواجان كي
خوای گەورە خواگیان خوای گەورە فەرقی نییە کەڵێن خوای گەورە خواگیان گەورەیە چونکە ئەو نە گەورەیە هەموو شتەکان ئەو دروسی کردووە خواگیان ها لە بەرزی واتانێ و ئەڵێن خواگیانیش خۆشمانگەرەکە یانی هەردووکیان ئەبێت و خواگیان ئێمەی دروست کردووە وانە؟ ئەمەڕە جادووە کاتی ئەچینە دەرەوە کاتی خوارەکە ئەبینێ ئەڵێ ئەوە خوایە نا ئەوە خواگیان دروستی کردووە خۆر خواگیان دروستی کردووە ئیبراهیم بۆ ئەوەی قەومەکەی تێ بگەێنێ وتی خۆر خوامە دوایی وتی خوام نییە واتانێ ئیبراهیم و ئیسماعیل ئەوچی حەکی دروست کردووە کەعبەی دروست کردووە ڕاستە ئەمە یەکەم ڕاستە لە سعودیە من ئایە قسەیەکی بۆ کردم لە ماڵدا دەگەن وتی ئەگەر من بێم بۆ ماڵتان سەری ماکەرێنەکانتان بکەم ئەنجا لە ماڵ ئێواخم باشە قەیناکە ئەنجا ئەمە یەکەم باوەڕهێنانە بەخوای گەورە کە ئێمە مسلمانین باوەڕمان هەیە بەخوای گەورە کە یەک خوایە ئەم ئەرز و ئاسمانی دروست کردووە ئێمەی دروست کردووە و ئەرز و ئاسمان بەڕێوە ئەبا خەنە جوانەکەم دووەم باوەڕهێنانە بە مەلائیکەت بە مەلائیکەت بە کوردی پێ ئەوترێ فریشتە ئەوانش هەگشتمان باوەڕ بە هەموویانەکەین من قسەێکمە من لە خۆماتم بینی لە سلێمانی کاتێتە لە سلێمانیوی لە خۆماتم بینی لە سلێمانی وتم باوکمە لە سلێمانی جوانەکەم باوەڕهێنان بە مەلائیکە کە دروستکراوێکی خوای پەروەردگارن و و بێ ئەمری خوای گەورە ناکەن هەر یەکێ لە ئەو مەلائیکەتانە ئیشێکی پێسپێراوە عیبادەتی خوای پەروەردگارەکەن و باوەڕمان پێی هەیە و سێم باوەڕهێنان بە کتێبەکانی خوای پەروەردگار خوای گەورە کە پیاغەمبەری ڕەوانە کردووە بۆ قەومەکان کتێبی پێداون هەر یەکێ و کتێبێ هەر یەکێ و سحوفێ هەر یەکێ و ڕێنماییەکی پێدراوە هەتاوەکو ئاخر پیاغەمبەری خۆمان کە پیاغەمبەرە محەممەد وەختە وتمان محەممەد دەڵێن چی؟ سەلە الله عەلەیه وەسەلەم زۆر پێغەمبەر بووە یەکەم جاری ئادەم زۆر ڕاستە یەکەم جاری ئادەم بووە اینجا ئاخر جاری پیاغەمبەری خۆمان بووە محەممەد سەلە الله عەلەیه وەسەلەم و پیاغەمبەر سەلە الله عەلەیه وەسەلەم قورآانی بۆ هاتووە ئەوە ئاخر کتێبێتی و باوەڕهێنان چوارم بە چیە بە ڕسوولی یعنی بە پیاغەمبەران ها پێشتریش وتمان پیاغەمبەر زۆر هاتووە ئەو پیاغەمبەرانی کەوا لای خواوە هاتوون هەمووی باوەڕمان پێی هەیە کەوا پیاغەمبەر بوون پیاوی چاک بوون خوای گەورە هەڵی بژاردوون کتێبی داوە پێیان ڕێنمونی داوە پێیان بۆوەی کەوا قەومەکەیان تێبگەێنن لە ئەو ڕێنمایانەی کەوا خوای پەروەردگار پێیداون و پێنجەمیان باوەڕهێنانە بە قیامەت بە ڕۆژی دوایی هەر نیسان هەر لێکێ لە ئێمە گشتی ئەمرێت دوایی کە ئەمرێ ئەچنە دنیایەکی ترۆ یعنی لە دوای ئەم دنیا دنیایەکی تریشەیە باوەڕمان بەوە هەیە و شەشەم و ئاخرم باوەڕهێنان بە قەزا و قەدەر قەزا و قەدەر هەر شتێکەوە لە دنیا کە ڕوو ئەدا کە بە ئەمری خوای پەروەردگار ڕوو ئەدا و باوەڕمان پێی هەیە کەوا شتەکان بۆ لای ئەو ئەگەڕێنینەوە یعنی کە وتمان باوەڕهێنان یعنی ئەرکانەکانی ئیمان چەنە ئەڵێن چەنە؟ شەش زۆر چاکە شەشە زۆر چاکە ئافرین زۆر باشە مە ژمارەکەی ئەزانی ئەمە یەکەمە یەکەم باوەڕهێنان بەخوا بیڵێنە لە دوای منەوە باوەڕهێنان بەخوا باوەڕهێنان بەخوا باوەڕهێنان بە مەلائیکەتەکان باوەڕهێنان بە مەلائیکەتەکان باوەڕهێنان بە کتێبەکان باوەڕهێنان بە
باور هنان بپیغمبران باور هنان بروجی دوایی بخمبران ای روجی دوایی باور بون بروجی دوایی باور هنان بقضا و قدر او کسی جا اما شش دانه ام شش دانه ابی چاک لبری بکنو روجانه زیاتر کپیک و آبین بو تام شرح کینو آبی بزنن اما بنشینی هم مکارکانی ترا و آخری دعوانا ان الحمد لله رب العالمین.